هەندەرانی ئەرجنتین و بەرازیل ئاواکەن و سی ئەنیشن لیگەکەن کاتێک کە سەیرەکەن ئەوروپیەکان خراپن ئەڵێ قسە مەکە ئەم کاسی عالەمەی خۆمانە تەقریبن ئەو شتە لای ئەرجنتین و بەرازیل دروست بووە کە سی ئەنجامەکانی نیشن لیگەکەن کە سی فەرەنسا کەن کە سی ئینگلتەراکەن سی ئەڵمانیا کەن سی پرتوگالەکەن سی زۆرێک لە هەڵبژاردەکانی ئەوروپا کەن بە قوت نین ئەزانی لەم کاسی عالەمەیە شتێک دروست بووە بۆی کە ئەوروپیەکان وەزعیان باش نییە ئامادە نین ئیتر نازانم هۆکارەکەی نیشن لیگە یان هۆکارێکی ترە بەڵام خۆی لە خۆیدا وای کردووە کە بەرازیل و ئەرجنتین بەتایبەتی ئەرجنتینیەکان شتێکیان لا دروست بێ بۆ ئەم کاسی عالەمە هەر بۆ نمونە یعنی دوای 20 ساڵ ئەمریکای باشوور ئەیانەوێ جامی جیهانی لە دەستی ئەوروپیەکان وەرگرنەوە دوای لە 2002 کە بەرازیل بردی دوای ئەوە ئەوروپیەکان یەک لەسەر یەک مۆندیالیان برد 2006 2010 2014 2018 ئێستا 2022 ئەمریکای باشوور جاری کە چاویان لەوەیە کە مۆندیال بەرنەوە بوو خۆی ناتوانی بڵێن ئێستا ئاستی ئێستەی ئەوروپیەکان حسابە بۆ کاتی مۆندیال بۆ مانگی 11 بەڵام خۆی لە خۆیان شتێکە بۆ دەرخات یعنی ئەوە ناشارێتەوە ئەڵمانیا کە ئێستاش خراپ بێ یان باش بێ یان هەست کاتێ بێ ئەوە ناشارێتەوە کە ئەڵمانیا کێشەی سەرەڕمی هەیە ئەڵمانیا گۆڵکەرێکی زۆر زۆر باشی نییە لە دوای کلۆزەوە ئەڵمانیا گۆڵکەرێکی باشی نەبووە سی بایەرن میونخ خۆ دۆرتموند کە گۆڵکەرەکانی سەی دەکەیت ئەڵمانی نین لە بەرامبەردا فەڕەنساش کێشەی ئەوەی هەیە کە ڕاهێنەرەکەی بەهێنانەوەی کەریم بنزیمە هێشتا نەیتوانیوە تیپێکی باشی هێرشبەری دروست بکا تیپەکە بێزار بوون لەوەی کە ئیتر 2018 نازناوەکەیان بەر زیاتر دیفاعیە لە چوونە پێشەوەیە کلیلێکی تازەیان پێنیە دایمە نەوڕاهێنەرانی کە نازناوێک بۆ هەڵبژاردەکە بن ناتوانن لەسەری بەردەوام بن دیشام لەو حاڵەتەیە کە لە ڕابردووە سەیرمان کرد واکیم لۆڤ و زۆرێک لە هێڕاهێنەرەکانی تر تێککەوتن نازناوێکە بن دوای ئەوە ئیتر ناتوانن بەردەوام بن لە بردنەوە بۆ نمونە ئینگلتەرا کێشەی ڕاهێنەری هەیە ئەو هەموو یاریزانە باشەی کە هەیەتی بەڵام ساوزگەیت نەیتوانیوە بە باشی سوودیان لێ ببینێ بۆ نمونە ئیسپانیا لیوز ئینریکی تیپێکی لاوی هەیە بەردەوام گۆڕانکاریەکە هێشتا ئەو ترسە گەورەیە نییە بۆ ئەوروپا یعنی زۆرێک سێ ئەوانی ترەکەی واتە وەکو وتمان ئەڵمانیا کێشەی هەیە فەڕەنسا کێشەی هەیە ئینگلتەرا کێشەی هەیە پرتوگال کێشەی ڕاهێنەری هەیە کۆمەڵێک یاریزانی زۆر زۆر باش بەڵام سەیرەکەی سانتۆز نەیتوانیوە کە بە باشی سوودیان لێ ببینێ لاوازی ئەو کێشە گەورەی کە ڕووبڕووی ئەوروپیەکان بۆ توانێ وردە وردە لێرە و لەوێ هەرێکە و کێشەیەکیانێ ئیتالیا سەر نەکەوتۆ بیمان نەچێت ئەمانەوەی کردووە کە ڕۆحیەتێکی زیاتر لای ئەمریکای باشوور دروست بێ ڕۆحیەتێکی زیاتر لای ئەرجنتینەکان دروست بێ لای بەرازیل دروست بێ بۆی کە ئەم مۆندیالە هەلێکی باشە بۆی کە بتوانن جامی جیهانی لە ژێردەستی ئەوروپیەکان دەبێن بەتایبەتی کە لە ئەوروپایە ناکرێ جامی جیهانی لە قەتەرەکرێ لە ڕۆژهەڵاتی ناوەڕاستەکرێ ئێمە ئەزانین کاتێک جامی جیهانی لە ئەوروپایە بکرێ زۆر قورسە لە ئەوروپیەکانی بسەنی بەڵام ئەمە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستەکرێ نزیک خۆمانە بۆیە چاوێکی زۆر لەسەر ئەمریکا و ئەمریکای باشوورە کە بەتایبەتی بەرازیل و ئەرجنتین کە قسەیان لەسەرەکرێ ڕای تۆ چییە ئایا ئەوروپیەکان لە ئێستایە لاوازن بۆ کاتی جامی جیهانی ئاستیان دەگۆڕێ فەرقەکات ئەڵمانیا کێشەکانی چارەسەرەکە ئینگلتەرا چۆنە بێ ئیسپانیا چۆنە بێ هۆڵندا لەبیر نەکەین پرتوگال بەلجیکا زۆرێک لەمانە چی ئەکەن بۆ کاتی جامی جیهانی یان نە کاتی ئەرجنتین و مێسی و نەیمار و بەرازیلیەکانە کە شتێکمان پێشکەش بکەن کە جیاواز لە ئەوروپیەکان ببینین کە بەهێزن ئێمە و ئێوە و جامی جیهانی بابزانین چی تازە بینین کۆمنتەکانتان بۆ ئێمەجێی سەرنجە.